مانگم خۆش دەوێ کە شەو باڵی ڕەشی کێشا بەسەر ئاسمان و زەویدا چاوەڕوانی مانگە شەوم تا دیدارێک ساز نەکەم و ئاشنام نەکە بە شۆخی خۆی ئێشک گرم و بۆی ناخەوم ئاگداری دڵ و گیانمە یەزدانی گەورە و میهرەبان چێم خۆش دەوێ بەبێ سنوور دڵنیامە نزا بکەم پێم دەبەخشێ ڕووناچی مانگ لە ژێر هەوری نزیک و دوور زەردەپەڕی ئێوارە بێت دەچما ئەو دەشت و چێوانە بۆ بینینی مانگ لە ئاسمان دەرکەوتنی دەرمانێکە هیچ نۆرینگەیەک نیەتی ئەو ناهێڵێ ئازار و ژان ئەو ناهێڵێ ئازار و ژان بۆ یەک دەژین بۆ یەک دەمرین نەمدەزانی بۆ سەیەکی خۆشەویستیت بۆم داناوە نەمامی دڵ دەژیر دەکەی بۆ باخی خۆت لە چوار لاوە پلانەکەت جێبەجێ کرد بە ئاسانی کەوتمە داوت ئێستا دیلی دەستی تۆمە ڕازیم بەوەی جوانی چاوت ئەو ئاواتە و خەونەی هەتبوو بەدی تێنا و گەیشتە ترۆپ وا فرمێسکی خۆشەویستی هەڵدەڕێژین دڵۆب دڵۆب لە نێو بەندی خانەی دڵت تا هەتایی بەندم بکە ئەگەر جانیشم لە دەستدا خۆت بمنێژە و ئاسوودەم کە خۆت بمنێژە و ئاسوودەم کە ئێوارە بوو لە پیاسەشی ئێوارەدا بە دەوری دڵ سوڕایەوە کۆدی دەرگام ون کردبوو بە نیگایەک بۆت کرایەوە شۆکدا مابووم ترسام دڵم داگیر بکەی بەو هەنگاوە لە ناکاوت زوو مەستم کەی هەست و سۆز و دەربڕینت بووە مایەی خۆشەویستی سەیری ئاسمانی دڵم کرد تەنی بووت زۆر بەبێ هەستی ئێستا عیشقت بورکانێکە هەموو جانی داگیر کردوم نیگای چاوە نەرمەکانت مەجنونانە هۆشی بردوم سەر دەکەوین گەر بەم چەشنە بمانەوێت سەختی ببڕین هەتا ماوین هەنگاو دەنێین بۆ یەک دەژین بۆ یەک دەمرین بۆ یەک دەژین بۆ یەک دەمرین تاکەی بناڵم بۆ تۆ گیانە تاکەی بسووتێم ئەی بڕیانێت وانە بوو فەرمووت من ڕۆژێ هەردێم زستان وەڕۆیی بەهاری شاتەوە نەهاتی ژەهری تەڵی چاوار وەنیدامێت و لە جیاتی ئەی تۆ خۆ نازانی دەردی چاوەڕوانی تا چەند بە ئازارە برک و ئێش و ژانی گیانە وەناتی ئادیز وەناتی نەترسی هەواڵێم ئێش و مەرگە ساتی